نەبوونی جێگەیەکی شیاو بۆ دایک و باوکانەی کە بەڵگرانی لە دایکبوون بۆ منداڵەکانیان دەردەێنن لە نێوەندی نەخۆشخانەی شەهید شێری نەقیب لە قەزای کەلاری ناوەندی داریگەرمیان نیگەرانی دێککەوتوتەوە. دایکان و باوکان داواکارن کە هۆڵێکی داخراو یاخود جێگەیەکی شیاویان بۆ دابین بکرێ لە کاتێکدا کە بەڵگەی لە دایکبوون بۆ کۆرپەکانیان دەردەهێنن. لە دەرەوە وەسین وەست ئەمڕۆ زاگی کەمێ خۆشە، بەڵام ڕژانی تێ زۆر ناخۆش بوو. بەڵێ وەڵای ئەمانە خورە وەڵام وڵاتە بۆ بەرکێ بۆ خۆی هەرێکە بارزی خۆی وەڵای سەرماکەی بڕۆم ئەمڕۆ باشترە، بەڵام ڕۆژانی تر هەر سار زۆر سار بوو. یعنی ئەمە شوێنی پێشوازیکردنی نەخۆش نیە، شوێنی پێزازیی کەسانی ئەسانی دانشێ ڕۆژولەکانی خۆیان سێدیکە سبلوت و هەموو شتێ، بەڵام ئەوە دا نابووی کەسێکدان ڕاستدەرەوە بێسێت سێگە چۆزایکانکە وێ استراحەتی تیا بگەین و دانشتنی تیا بێت و بۆ ئەم خەڵکە لەبەر استراحەت بێت و سەر شوێنەکە زۆر ناخۆشە. شوێنی ئەسکە میلێکی تیا بێ خەڵدا بنیشە بێ چاوەڕوانی بێت سەرمەخەم خەڵکە سەرمایە دۆشە بێ چاوەڕوانی بکە. ئەبە شوێنێ بێ خدافی بێت و سبلێکی تیا بێ بۆم خەڵکە خەڵکی شوێنەی باش بێ هەموو چیە باشترە. لای خۆشیەوە دکتۆر سیروان محەممەد بەڕۆبەری گشتی تەندروستی گەرمیان بەڵێنی چارەسەرکردنی و گرفتە دەدا و باوکان و دایکانیشتە چاوەڕوانی ئەو بەڵێنەدان. شوێنی دەرهێنانی بەڵگەنامەی منابوون لە ناو بەڕێبەرەتی تەندروستی گەرمیان لە مەڵبەندی تەندروستی شەروانە ئیستا شوێنەکەیمان گوازتووەتەوە. شوێنێکە لەوێ دووسێ ژووری جیاوازە هۆڵی چاوەڕوانی ئەمانە هەیە، ئەو بەشەی نەخۆشخانەی منناڵبووە تەنها بۆ ئەو مناڵانەیە کە لەوێ لەدایککە بن و ئێمە من ئاگادار کراومەتەوە کە ئەو شوێنە بالفعل نەگونجاو ئێمە شوێنەکەی چاکە دەکەین و ئیگۆڕین. داواکاری باوکان و دایکان بۆ دابینکردنی جێگەیەکی شیاو لە کاتی دەرکردنی بەڵگەنامی لە دایکبوون بۆ منداڵەکانیان لە کاتێکدایە کە ڕێژەی منداڵبوون لە دەڤەری گرمیان لە زیادبووندایە و بەپێی ئامارێکیش تەنیا لە نێوەندی نەخۆشخانەی شەهید شێری نەقیب بۆ ئافرەتان و منداڵبوون لە ساڵی ڕابردوودا زیاتر لە 5000 منداڵ لەدایک بووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.